کارگەیەکی گەورەی بەرهەمێنانی قارچکە و ڕۆژانە 3 تۆن قارچک و ساڵانە 1400 تۆن قارچک بەرهەم دەهێنێت. ئەم کارگەیە دەکەوێتە ناوچەی گەرمیانەوە و قارچک بۆ تەواوی بازاڕەکانی عێراق و هەرێمی کوردستان بەرهەم دەهێنێت. بەڕێوەبەرانی کارگەکە دەڵێن، کارگەکەیان هەمان ئەو کارگانەیە کە لە ئەڵمانیا و هۆڵەندا قارچکیان پێ بەرهەم دەهێنرێت. قارچکی کارگەی ئێمە top quality یە، full ئۆکۆلۆگیسک و سروشتییە، چونکە سیستەمی وەبەرهێنانەکەمان پێشکەوتووترین ئامێر بەکاردێنین بۆ بەرهەمێنانی قارچکەکەمان. لە ڕووی تامەوە تامی خۆشترە. لە ڕووی quality یەوە quality یەکی جوانتر و سپیترە و لە سروشتی تریشە لە کارگەکانی تر. ئەم کارگەیە لەسەر ڕووبەری 25 دۆنم زەوی بنیات نراوە. ئەو خۆڵەی قارچکەکەی لەسەر بەرهەم دەهێنرێت و تۆمەکەشی لە وڵاتانی دەرەوە هاوردە دەکرێت و بەڕێوەبەرانی کارگەکەش دەڵێن quality قارچکەکەیان جیاوازە لەوەی لە بازاڕەکانی هەرێمدا هەیە. بەرهەمێنانی قارچک لەم کارگەیە قۆناغبەندییە و پێگەیاندنی هەر وەجبەیەک قارچک 18 ڕۆژی دەوێت. لە نێو کارگەکەشدا ژمارەیەکی زۆر کرێکاری کوڕ و کچ کار دەکەن و هەلی کاریان بۆ ڕەخسێنراوە. ئێمە لێرە کۆمەڵێ ئافرەتین پێکەوە هەلی کاریان بۆ کۆمەڵێ ئافرەت ڕەخساندووە، پێکەوە کار دەکەین. ئیشەکەی ئێمە قارچک چنینە. لێرە ئەیچنین دوای ئەوە ڕەوانەی بەستەبەنی ئەکەین کۆمەڵی ئافرەتیش لەوێ ئیشی سلیکۆن و کێشانە و بەستەبەنی ئەکەن و دوای ئەوەی خەینە کارتۆن و ڕەوانەی بازاڕێکەین. خاوەنی کارگەکە 20 ساڵ لە ئەوروپا ژیاوە و بیرۆکەی کارگەکەشی لە ئەوروپاوە هێناوەتەوە بۆ هەرێمی کوردستان. وەزارەتی کشتوکاڵی هەرێمی کوردستانیش پرۆژەکەی بە پرۆژەیەکی ستراتیژی و گرنگ بۆ هەرێمی کوردستان ناوزەند کردووە. بەپێی وتەی خاوەن کارگەکە، بودجەیەکی زۆری خەرج کردووە و پلانی فراوانکردنی پرۆژەکەشی هەیە. بەرهەمەکانمان بۆ خوارووی عێراق بە تایبەتی بەغدا و مووسڵ ڕۆژانە بەرهەمی زۆرمان بۆ ئەو دوو پارێزگایە و بەرهەمی تریشمان بۆ سلێمانی و کەلاریش دەنێرین ڕۆژانە و لە پلانیشماندایە لە مانگی سێوە ئیشەڵا بەرهەمەکانمان ئاراستەی دەرەوەی وڵاتی بکەین بۆ وڵاتانی کەنداو بە تایبەتی ئیمارات. بنیاتنانی کارگەی قارچک لە ناوخۆی هەرێمی کوردستان و دانانی پلان بۆ ناردنەدەرەوەی هەرێم لە کاتێکدایە لە ساڵانی ڕابردوودا قارچک لە دەرەوی وڵاتان و بەتایبەت لە ئێرانەوە هاوردەی بازاڕەکانی هەرێمی کوردستان کراوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.